لە دوای ناوبڕەکەوە جارێک تر سڵاوتان لێبێت. لە دوای حەفلەکە و لە دوای ئەوەی کە کۆمەڵێ بۆنە و شتی ئامادە کرد و مەسرەفت کرد کە بووی بە کرێچی لە ماڵێکا لە گەڕەکێکا ئەوا تۆ ئەبی بە پیاوی ئەو گەڕەکەش. بەڵێ ئەمەش یەکێکی ترە لە مەسرەفەکانی تری بووک و زاوا کە ئەکەوێتە سەر شانی ماڵی زاواکە یان ئەکەوێتە سەر شانی کوڕەکە. وێنەگرتن بۆ یادگاری. بەدەم زەردەخەنەوە سەیری کامێرەکە ئەکەیت و دوایی پارەیەکیش دانیت. لێرە پێیان ڕاگەیاندین نرخەکانی وێنەگرتنی بووک و زاوا بەم شێوەیە کە خۆیان باسی ئەکەن، لەگەڵمانا بن. سەرەتا کە بووک و زاوا یەتە ژوورەوە ئێمە تێیانەگەیەنین، بۆ نموونە ئەلبوومی گەورەمان هەیە سعرەکەی بە 225 هەزارە دە ڕەسم، ڕەسم ڕەسمیش هەمانە بە قەدەر ئەم قیاسە ڕەسمی بە 15 هەزار، لەوەش گەورەتر ئەمەمان هەیە ڕەسمی بە 25 هەزارە. ئینجا هەچ کەسەوە کەوێتەوە سەر توانای مادی خۆی، هەیە سێ ڕەسم ئەگرێ، هەیە چوار ڕەسم ئەگرێ، هەش ئەیکا بە ئەلبوم وەکو ئەم ئەلبومانە دە ڕەسم بە 225 هەزارە، ڕەسمێکی گەورەیە هەدیەشی لەگەڵە، هەدیەکەشی ئەو قیاسە گەورەیە. ئەکەوێتە سەر داواکاری بووکەکە زیاتر یان زاواکە؟ بە پێی توانای ئەو کەسە خۆی، بووک و زاواکە، هەیە توانای هەیە ئەتوانێ ئەلبومێکی گەورە بکا وەکو ئەمە بە 225 هەزارە. هەرگیز مەسەلەن مناقەشەیان لێرە دروست نەکردووە لەسەر ڕەسم گرتن و نرخی نەک لەگەڵ ئێوە مەسەلەن خۆیان بۆ نمونە بە ئەوەنە ڕەسم بگرین. ئاخر ئەو کا ئەگەر هەشیان بێ ئێمە پێی نازانین چونکە ئێنە ژوورۆ یەکسەر لەوێ لەبەر دەمی ئێمەیە قەرارە یان چ ئەلبومی بوێ یان چەند ڕەسمێک بگرێت. هەر لە دوای کە شەکراوەکە کڕی ئیتر دوای ئەوە ئەیەنی بۆ هۆڵێک ئەم میوە و پاقلاوە و شتەش دانیت بۆ هەر کەسێک یاخود بۆ چەند کەسێک ئەم پاقلاوە و شتانە دانیت ئەمەش مەسرەفێکی ترە لە مەسرەفەکانی زەواج ئێمە بەرنامەیەک و ڕەخنەیەکیش باس ناکەین بە تەنها ڕوونکردنەوەیەکە لەسەر مەسرەفەکان با بزانین تا تۆ کە ژیانی هاوسەرگیری پێکنیت ئەچیتە ماڵ و حاڵی خۆت چەندێک مەسرەفت ئەوێت. ئەمەش یەکێکە لە بەشەکانی تر، تۆزێ شیرینی ئەخۆین، تۆزێ سێو و مۆز و ئاو و بیپسی کۆلاش. بووک و زاواش لە شوێنی خۆیانەوە سەیری خەڵکەکە ئەکەن. ئێمە بە سێ جۆر شەکراوە کەین، بە جۆرێکیان ئەو کەسەی کە ساحێب شەکراوەکە ئەتوانێ خۆی مەسرەفی شتەکان کا. ئێمە قاعەکەی ئەینێ، قاعە و خزمەتگوزاری و کامێرا عایدی خۆمانە بە 350 هەزار. ئەی کامێرەکە؟ کامێرا عایدی خۆمانە هەر لەسەر ئەو 350 هەزار؟ بەڵێ کامێرە و قاعە و خزمەتگوزارەکە عایدی خۆمانە 350 هەزار. ئەگەر ئێمەش مەسرەفی بۆ بکەین نەفەری بە دوو شێوە هەمانە نەفەری سێ و 250 نەفەری سێ و نیو ئەمەش بە جۆری خزمەتگوزاریەکە ئەگۆڕێ سە بۆ نمونە لە میوەیە گۆڕێ لە شیرینیا گۆڕێ ئەم دوو جۆرەش. ئەوانە هەمووی چەنی تێچێ بە عام بە گشتی چەنێکی تێچێ؟ تەقریبەن 700 هەزارێکی تێ ئەچێ بەر شەکراوە زەرفی شەکراوە بێ کابرا خۆی بهێنێ ساحێبی شەکراوەکە. ئەگەر ئەوانە خۆی بێنێ ئەچێتە نزیکی ملیۆنێک؟ تەقریبەن بەڵێ. ئێرە ئەو شوێنەیە کە بووک و زاوا لەسەر کورسییەک دانیشتوون و زوو زوو نیگایەک ئەکەن بۆ یەکتری و هەنێ جاریش نیگایەکیش بۆ کامێرەکە و نیگایەکیش بۆ هۆڵەکە و نیگایەکیش بۆ هەڵپەڕکێکە. بەڵام ئەم نیگایانە هەروا بە خۆڕایی نییە، ئەمەش حساباتی ئەوێت و ئەمەش پارەی ئەوێت. کەلتوری کە ئێستا باوە مەسەم شەکرا خواردنەوە لە هۆڵ و شتی وایە جاران وابزانم ئەمەش نەبووە ئێستا بووە بە مەسرەفێک لە بۆ عایلەی کوڕەکە تا چەندێک بمێنێتەوە باشە؟ وەڵا تا بمێنێتەوە باشە پەیوەندی لە بەینی هەردوولا بە قوەتە بێ باشتر یەکتری ئەناسن. بۆ ئەگەر لەم هۆڵەیا نەبێ پەیوەندەکە بە قوەت نابێ؟ ئاخر یەکتری ئاوا بە کۆمەڵ نابینرێ. ئەمە بۆ ئەوەیە کە یەکتری ببینن؟ ئەمە ئەوەیە بەڵێ ئەمە دوای حەفلەی ترە ئەمە کراوە بۆ ئەوەی تر هەم مەسرەف سووکەی کچە بە یەک کەڕەت لە میوانی هەردوولا نەجاتیان ئەبێ میوانەکان کە ئەیانەوێ بێن بۆ لای ئەو بووک و زاوایە یعنی ئیتر لەمە هەمووی تەواوە بێ بە یەک. ئەم ئەمانە مەسرەفن لەسەر ماڵی کوڕەکەش بە جۆرێک لە جۆرەکان ئەگەر کوڕەکە نەیتوانی ئەم شتە بکات. ئەوە ئەکەوێتە سەر کوڕ و کچەکە خۆیان ڕێککەون لەسەر ئەوە. توانی بیکا نەشی توانی موشکیلە نیە. پرسیارێک لە بەڕێزت دەکەم وەختی خۆی کە تۆ ژیانی هاوسەرگیری پێکهێنا ئەم شتانەی تیا بوو؟ نەوەڵا بەس ئەم کۆمەڵیە دوایی ئە دوایی هەر هەبووە ئەوە لە ماڵا بەس لە ماڵا ماڵێکی گەورە هەڵەبژێررا و ئیتر هەموو لا یەعنی هینی کەسی بووک و زاوا کۆ ئەبووەوە. وەڵای ئەگەر کەسەکە خۆی حەز کا ئیعتیادیە یانی ئەگەر کەسکە خۆی حەز کا ئەو حەفلەیە بکا. حەز چیە ڕەنگە ئەمە بووبێ بە نەریتێک مەسەلەن یان ئەمە نەریتێک بووبێ بۆیە ئەم نەریتە بەسەرا زاڵە ئەڵێ مادام فڵان کەس کردوەتی ئەبێ منیش بیکەم یانی ڕەنگ نیە حەزیشی لێ بکات. نا مەرج نیە یانی ئەو کەسە دوای ئەو عادەت و تەقالیدەکەوێت لەوە چێ خۆی یانی زروفەکەی وا ئیجاب کا کە ئەو لەو شوێنە مەجموعەی خەڵک کۆکاتەوانێ و بۆ خۆی باشترە و لەوە چێ بۆ خەڵکەکەش باشترێ بێ. وەڵای ئێستا ژیان زۆر یانی مەشغەڵەتی تێکەوتوە. خەڵک کەمتر یانی سەردانی کەسوکارەکات لە شوێنێکی مناسەبەیەکا نەبێ یانی کەم یان مناسەبە یان تەعزێ خەڵک یەکتر ئەبینێت بە تایبەتی خزم. وایە دوور بێ لە تەعزێوانە بەڵام ئێمە یانی بۆ نموونە ئیشەڵا ئێمە یانی بۆ نموونە دایما بێ بیر لەوە بکەینەوە کە مەسرەفێکی کەمتر بکەین بە ماڵی کوڕێک وانی باشتر نییە ئەوەی قسەیەکەی ئەڵێ ئەڵێ ئەوەی ئەی بە کرێبیە بە ترێ. وایە منیش نازانم ئیتر هەر کەسە حەزی خۆی ئێستا من وەکو خۆم حەزم لێ قەڵەباڵغی و شتی وا نیە زۆر بەس ئیتر هەر کەسێکە و ڕەغبەتی خۆی هەیە حەزی لێیەتی هەیە حەزەکا هەموو عایلەکان بەیەکەوە کۆکاتەوە. ئەم نەریتی کە هەیە شەکراو خوانەوە شتانە لە کۆنیشا نەبووە بەڵام لە ئێستایا تازە بووە ئایا ئەمە مەسرەفێک نیە قورساییەک نیە لەسەر ماڵی ئەو کوڕە؟ نا بە بڕوای من وا نیە لەبەرئەوەی وەکو مەسرەفی هەموو گواستنەوە و حەفلە ناکات ئەمە بکا باشترە بەلای منەوە. ئێ ئەم هەمووی کە لێرەیە ئێستا هەموو ئافرەتە هەمووی لە ژوورێکا کۆبنانێ ئەوە ناخۆشە بۆ ماڵەکە لەواتە جێگەی نەبێ ڕێگا و شتی نەبێ لەبەر ئەوە. بەڵێ ئێمە کاتێک کە ئاهەنگەکە تەواوەکەین تەنها یادگاریەک کە ئەمێنێتەوە زۆربەی زۆریان ڕایان وایە تەنها لە چای ئەم کامێرەیەوە یادگارەکە ئەهێڵنەوە بەڵام ئەم یادگاریەش بە خۆڕایی نیە و نرخێکی لەسەرە. باشە پرسیارێکی تر دوایی ئێوە گلەی ناکەن وەکو میوانانی ئاهەنگەکە بڵێن وەڵا پاقلاوەکەی خۆش نەبوو سێوەکەی سێوێکی خراپ. نا نا بەڕای من هیچیشیان ناخۆم من حەزم لە هیچیشیان نییە. هیچیشیان ناخۆیت بەڵام مەسرەفەکەشی کردووە. ئەرەوەڵا ئیتر. بەس باشە زۆر لەوانەیە نەک تەنها تۆ چەند کەسێکی تریش هیچی پێ نەخورێت وانە باشە بەڵام مەسرەفەکەش ئەکات. وەڵایی من ئەم زۆر بە باشە. یەک پرسیارێ لێ ئەکەم بۆ نموونە کە دوو کەس زەواج ئەکەن وانە ڕاستە ئێمە هەموومان ئەبێ یەکتریمان خۆش بێ یەکتری بناسین کاتێک کە ژیانی هاوسەرگیری پێکەنین بەڵام ئەگەر بۆ نموونە ئەمە ئیعلانێکی خێزانی بکرێت و کە ئەم کوڕ و کچە زەواجیان کردووە ئیتر دوایی یەکتری ئەناسن و بە بۆنەی دەعوەتەوە بە بۆنەی پیاسەیەکەوە بێ ئەمانە چ شتێک لە ژیانی هاوسەرگیری ئەگۆڕێت بۆ ژیانی ئەو دوو کەسە چ شتێک ئەگۆڕێت؟ هیچ ناگۆڕێ بەلای من. خۆم کە حەفلەم بەس خۆم حەزم لێ نەبوو خەسوم زۆری حەز لێ بە بۆنەی ئەوە. دایکی کوڕەکە. بەڵێ بەڵێ. حەزی لێ بوو. ئەو حەزی لێ بوو من حەزم لێ نەبوو تکە کردیشیان تر تۆ قەیناکە. بۆ حەزی لێ نەبوو؟ وەڵای وتم مەسرەفە زۆرە کێ بیا بە شتی ماڵ. ئەوەی کە ئەی بە کرێ بێ بە ترێ. وایە. من تۆ حەزت کرد بێن بە ترێکە بەڵام نەیانێشت؟ ترێ خەسوم خەسوم خۆی حەزی لێ بوو وتم با دڵی نەشکێنم قەیناکە. کوڕەکە حەزی پێ بوو هاوسەر. حەزی لێ نەبوو بەس حەزی لێ نەبوو بەس خەسووم وتی خۆم مەسرەفەکەی ئەکەم. ئەسڵەن حەزتان لێ نەبوو ئێوە کردتان. ئەروەڵا کەسمان حەزمان لێ نەبوو کردی. ئیتر وردە وردە هەر بە دەم زەردەخەن و پێکەنینەوە مەسرەفەکان زیاتر ئەبێت تا ئەگاتە 15,000 دۆلار کە پێ ئەڵێن دەفتەر و نیوێک. دەفتەر و نیوێک مەسرەفی تۆ ئەبێت تا ئەو کاتی کە هاوسەرگیریەکەی. لە دواییا لە باخێکا دانیشتوویت. تۆ لە ماڵ و حاڵی خۆتایت و. ئیتر دوای ساڵێکیش مناڵێکتان بوو، مناڵەکەش لەو لاوە ناو باخەیا یارییە کات و تۆش لەگەڵ ژنەکەتا سەرتان ناوە بەسەری یەکتریەوە باسی یادگاریەکانی پێشووەکەن، بەڵام باس لەوە ناکەن حەفلەکە چەندێکی تێچوو. بەخواتان ئەسپێرم کاتێکی شاد یەکتری بینینەوە. شەکراو هەبووە لای ئێمە یانی سێ ملیۆنی تێچووە چوار ملیۆنی تێچووە. وەکو بڵێی مەسرەفێکی زۆرە و لەسەر شانی ئەو عایلەیە ئەکەوێ و. ئاڵتون کردن. تەقریبەن 55 وەرەقەی تێچێت. خۆی ژیانی هاوسەری ئەوە سەرکەوتووە کە ئاڵتونی زۆر نەبێ بۆ ئەمە بووە بە باو. سێ مەسرەف جلی بووکە. لە 100,000 و 80,000 هەیە تر بەرە بەرە ئەڕوا تا 200,000 ەوە. سەیارە ڕازاندنەوەی بووکە. نرخی سەیارە ڕازانەوە لە 10,000 ەوە هەیە هەتاوەکو 20,000. وێنەگرتن بۆ یادگاری. بۆ نموونە ئەلبوومی گەورەمان هەیە سعرەکەی بە 225 هەزارە دەڕەسن. نرخی چاککردنی بووکێک یاخود ڕازاندنەوەی بووکێ 350 هەزار دینارە. هەر لە دوای کە شەکراوەکە کڕی ئیتر دوای ئەوە ئەیەنی بۆ هۆڵێک ئەم میوە و پاقلاو و شتەش دائەنێیت بۆ هەر کەسێک یاخود بۆ چەند کەسێک ئەم پاقلاو و شتانە دانێیت ئەمەش مەسرەفێکی ترە لە مەسرەفەکانی زەواج. بەس خەسووم وتی خۆم مەسرەفەکەی ئەکەم. ئاخر یەکتری ئاوا بە کۆمەڵ نابیندرێ. تەقریبەن 700 هەزارێکی تێ ئەچێ.